hybrid ە، بەنزینە، شەعنە. دەتانی هەر لە ناو سیارەکەی خۆی بە شەعنی خۆی بیهاژێ، ئەو شەعنی کە لۆی داندرایە، نەک لە مارێ شەعنکەیەوە. هەر لە مارێ عەزکە شەعنی مەکە بە کێبلەکەی، لە ناو نیزامی خۆی ناو شاشەکەی دانێوە لە ڕێگا بە hybrid و بەنزینەکەی شەعنی کارەبایەکەش شەعن دەکاتەوە، پێویستی بە مارێژ نییە. یعنی سیستەمەکی زۆر جوانەوە بیوادیانە. سیارەکە هەرزانە، هەرزانە بە 125 سی وەرەقەی هەیتم 2100 کیلۆمەتر full بەنزین و کارەبایکە لە ئەستەنبوڵ وەرە خوارێ. یعنی نەوعەکە لە اختصاصی ئەو وڵاتەی لە بۆمە لۆ شارەکەمان لۆ بەنزینی، یعنی زۆر زۆر بەقوەتە. ئێستا سیارەکان هەموو ستاندەریان باشە، هەمووی سیارەکان کوالێتیان باشە. نمونە ئێستا بیوادی وەرە تۆ ئەگەر بەس ئاگا لەوی بەشی دەسارت دەکا، هەزەمانی شەریکەی خۆی دەساری هەیە کە شەریکە لە شەریکەی دەردێ. ئەدیکو باشە کاک هێمن، بزان ئەو مواسەفاتانە چییە وای کردو خەڵک زۆر ئێستا مواسەفات جیا لە مۆدەکانی بەنزین و hybrid؟ hybrid ە، بەنزینە، شەعنە. ئەوە یەکەم چیت دەتانی بەس بە شەعنەکەی بیهاژۆی، عزت کرد بەس بە شەعنەکەی تانی بەس بە کارەبای بیهاژۆی. عزل لێ بوو 2100 کیلۆمەتر بە hybrid و بەنزینەکەی باژۆی. نمونەم زۆرە، نەوعەکم هەیە 1400 کیلۆمەترە. ئەدیکو.